کۆمەڵێک بیر و بۆچوونی جیاواز هەیە لەسەر مانای ناوی ئاکرێ، هەیە کە دەڵێ بە مانای ئاگر دێت یاخود زەوی نێوان شاخەکان، زەوی نێوان باخەکان، لەبەر جوانی و دڵڕفێنی ئەم ناوچە جوانە، یاسین خەیڕوڵای مێژوونووس بە کچی ئەستەنبوڵ ناوی بردووە. هەروەک خۆتان دەیبینن ئاکرێ شارێکی زۆر جوانە، زۆر مێژووییە، دیمەنێکی زۆر زۆر سەرنجڕاکێشی هەیە، بە ئێوەشی نیشان دەدەم سەیری بکەن زۆر جوانە. هەروەها لە ڕووی هونەرییەوە ئاکرێ بێبەش نییە لە چەندین هونەرمەندی زۆر بەناوبانگ و کە تاوەکو ئێستا ناو و ناوبانگیان لەسەر زاری هونەرمەندان و ئێمە ماوەتەوە و یەکێک لەوانە کەمال ئاکرێییە کە تاوەکو ئێستا بە نەمری لە نێو ئێمەدا ماوەتەوە و گۆرانیەکەی هەمیشە لەسەر زاری هەموو لایەکمانە. ئینجا ئەو شوێنەی کە من لێیم ساڵانە ڤیستیڤاڵی جۆراوجۆر لێرە ئەنجام دەدرێت و خاسەتەن لە نەورۆزان خەڵک دێن لێرە ئاگر هەڵدەکەن و خۆشی دەردەبڕن لە بەرامبەریدا ئەو چیایەیە کە هەمووی بەسەری دەکەوێ و لەوێ ئاگری نەورۆز ئاگری نەورۆز دەکەنەوە. ئاکرێ بە پایتەختی نەورۆز بەناوبانگە. ئینجا ئێرە شوێنێکی زۆر زۆر گەشتیاری و زۆر زۆر خۆشە. هەر کەسێک بێتە ئاکرێ بێگومان دێ سەردانی ئێروکانە.